شنێ بەیانی باش تۆ لەکوێی هەواڵ و زانیاریەکانی ئەمڕۆی سلێمانی چییە لە سلێمانی چی دەگوزەرێ؟ بەلێرش باشتر بۆ چۆ بینەرانی کێنن من لە باخی گشتیم ئەمڕۆ کۆمەڵێک چالاکیە و کۆمەڵێک هەواڵیشە دواوی دوێنێ ئەنجومەنی پارێزگای سلێمانی کۆبەوە بڕیاریدا لەسەر بەشە کارەبای پارێزگای سلێمانی نووسراوێک ئاراستەی ئەنجومەنی وەزیران بکات لەبارەی زیادپێدانی کارەبا بە پارێزگای سلێمانی و ئیدارەی گەرمیان و هەڵەبجە و وەڕاپەڕینیش ئەما بەهۆی ئەوەی کە لە ئێستادا ژماری بەکارهێنەرانی کارەبا لە پارێزگای سلێمانی لەسەر جەم پارێزگاکانی دیکە زیاترا و بەپێی زانیاریەکانیش ئەو کارەبایی کە دێتە پارێزگای سلێمانی لە 130 ون دەبێت واتە کارەبا وەکو پێویست نایەتە پارێزگای سلێمانی هەرچەندە بڕی بەکارهێنەرانی یاخود ژماری بەکارهێنەرانی کارەبا لە پارێزگای سلێمانی لاستێکی بەرزدا بۆ مەبەستە ئەنجومەنی پارێزگای سلێمانی نووسراوێکیان ئاراستە کردو و داوا دەکەن کە ئەو دادپەروەریە یاخود ئەو نادادپەروەریە لە پێدانی کارەبا بە پارێزگای سلێمانیدا نەمێنێت. هاوکات لە پارێزگای سلێمانی 900 کۆگای ئەمبارکردنی خۆراک و کەلوپەلو پێداویستی دەخرێتە بواری جێبەجێکردنەوە لە ئێستادا لە سنووری گوندی ژاڵە ئەو ئەمبارانە یاخود ئەو کۆگایانە دەست کراوە بە دروستکردنیان کە لە 160 ئەو کۆگایانە بۆ ئەمبارکردنی خۆراک و کەلوپەلی خۆراکیە و لە 140 بۆ کەلوپەلی دیکە و سەرۆکی ژووری بازرگانی پیشەسازی سلێمانیش داوای لە بازرگانان و کردووە کە خۆراکی زیاتر بهێنە بازارەکانەوە بۆ ئەوی ڕێگری بکرێت لە گرانفرۆشی و لە بەرزبوونەوەی نرخ لە دوای ئەوەی کە دەنگۆی ئەوە بڵاوبووە لە ئەگەری ئەنجامدانی ڕێفراندۆم لە هەرێمی کوردستاندا سنوورەکان بەسە بەڕووی هەرێمی کوردستاندا دادەخرێت و هاوڵاتیان ترسێکی زۆریان لێنیشتبوو و هێرش ئەمڕۆ کاتژمێر 11 ئەنجومەنی زانکۆی سلێمانی کۆ دەبێتەوە و لە دوای کۆبوونەوەکە کۆنگرێکی ڕۆژنامەوانی بۆ سەرۆکی زانکۆی سلێمانی دەبەستێت کە تێدا چەند زانیاریەک لەبارەی پلەبەندی زانکۆکان و شایستەدارایەکانی مامۆستایان و وەرگرتنی خوێندکاران بۆ ساڵی داهاتوو لە زانکۆکاندا دەخرێتە ڕوو و هاوکات هەر ئەمڕۆ کاتژمێر 4 پانێلێک لە سلێمانی ساز دەکرێت بۆ ژمارەیەک لە شارەزایانی ئابووری و بنزستمان و پیاوانی کار و باڵێندەران و نوێنەری یەکێتی هاوردە و ناردنکارانی کوردستان لەبارەی دۆخی ئابووری و ژێرخانی ئابووری باشووری کوردستان لە ئێستادا. بەڵێ شێنێ، سوپاس بۆ تۆ، سوپاس بۆ زانیاریەکانت کە لە سلێمانییەوە لەگەڵمان بیت.